چاره سر ماونتەوە. هاوڵاتیانیش پێیان وایە بەگەڕانەوەی فەخامەتیان زۆربەی کێشە ئاڵۆزەکان چارە سەر دەبن و بۆ پێی تاکە کەس ئەتوانی وێتی سەنگینێتەوە و پێک هاتە جیاکانی وڵات رابگرێت و بە شێوەی حەکیمانەی خۆی مامەڵە لەگەڵ کێشە و گرفتەکاندا بکە. بۆیە داواکاریشن لە خوای گەورە سەرۆک مام جەلال بە تەندروستییەکی باشترەوە بگەڕێتەوە نیشتیمان. سیاستی حکیمانە و دانایی سەرۆک مام جەلال وای کردووە لە غیابی ئەودا هاوڵاتیان هەست بە بوونی بۆشاییەکی سیاسی گەورە بکەن و ئامادەنەبوونی فەخامەتیان لە وڵاتدا بە هۆکاری سەرەکی کێشەکانی عێراق دەزانن. هەروەک ئاماژەیان پێکرد کێشەکان دوای نەخۆشکەوتنی جەنابی سەرۆک کۆمار سەران هەڵداوە و ڕۆژ بە ڕۆژ لە زیادبووندان و ئایندەی عێراقیش ڕووەوناریاری دەچێت. هۆکاری هەموو ئەمانەش بۆ غیابی فەخامەتیان دەگەڕێننەوە و پێیان وایە بەگەڕانەوەی سەرۆک مام جەلال کێشەکان چارەسەر دەبن. داواکاریش بوون لە خوای گەورە بە تەندروستییەکی باشەوە بگەڕێنێتەوە نیشتیمان. بە گشتی ڕێبێت تۆڕوانیەکمان هەبێت ڕەوشی ئەمڕۆی عێراق لە دوای غیابی سەرۆک تالەبانیدا ئەوە توانی بڵێن شتێکی هەشە هەڵنەگرن نەک قەومی کورد تەواوی چین توشەکان تەنانەت عەرەب و تورکمان و برا مەسیحەکان و کلدوا شورەکانی شادی بۆ بدەن کە کاریگەری تەواوی هەبوو لەسەر ڕەوشی عێراق دەلدا غیابی تەنەمزەلال مام جەلالدا ئەگەر سەیری خۆپشاندانەکان دەکەین لە تەواوی شارەکاندا ڕوومادی و فەلوجە و پشێوی و هەروەها ئاڵۆزیەکانی بینی حکومەتی هەرێم بەغدادا ئەمە هەمووی کاریگەری ڕاستەخۆی هەبوو بە غیابی سەرۆک مام جەلال. من لەو قەنەعەتم و هەموو خەڵکی کەرگوو بە تایبەتی عێراقیش لەو قەنەعەتی ئەگەر مام جەلال بگەڕێتەوە ئێستا تەنانەت بۆ یەک هەفتەش دەست بەکار بێ تەواوی ڕەوشەکە تا سەد چارەسەر نەبێ سەدا هەشتا سەدا نەوەت دەکەوێت سەر سکەی جارانی خۆی هەموو کەس بە ئاواتی ئەوە ئێستا سەرۆک مام جەلال بێتەوە و تەنانەت بۆ ساتیش بێتە ناومان ئەم وازە بکات و سەر تایمی خۆی و ئەم پشێوێ ناارێمل ناو خاشی عێراق و بە تایبەتی گورسان نەمینێ و هەموو لایە بە ئومێدی گەڕانەوەی سەرۆک مام جەلالی. طبعا دوري مام جلال كلاينا ما والعراقنا ما هو طبعا تاسيس زور زور هي تيستاك ابو قالي كورد اربع عامه يا باشا ابو لبري ما سمع مام جلال قال لي ربو يا نما شاكل درست ابو نا امينا ابو هم حلو انا كاني دا بوشي مشاكل كان دا كان لو خايل مام جلال بس عم بقول بلا مناو العراق خبرك قلت امن السلامات خذنا من تو مام جلال روي العراق كثير يرام مام جلال براسي خوي كابراجي زور مزنه كابراجي زۆر زۆر گەورەیە کابراایەکی زۆر هەر لەوەتی عمری هەر بە هین بووە هەر ڕێخەرەوەی نەتەوەکان بۆ بەڕاستی هەر لە غایبوونی ئەوە ئێستا کێشەیەکی زۆر کەوتووەتە بەغا و خواری بەغاوە کێشەی نێوان شیعە و سونە و ئیتر ئەنواع شتەکان بڵێن. بەدەست بەکاربوونی مام جەلال وەک سەرۆک کۆماری عێراق سەردەم ئەو کێشە و ناکۆکییانەی کە لە عێراق بوونیان هەبوو کۆتایی پێهات. تەنانەت تاکە کەس بووە کە سەرجەم نەتەوەکانی عێراقی کۆ کردوێتەوە وەگەوەی کەسێک بێت لە نەتەوەکەی خۆیان چونکە فەخامەتیان بە یەک چاو سەیری سەرجەمیانی کردووە و جیاوازی نەکردووە لە نێوانیاندا. بەڵام لە دوای نەخۆشکەوتنی و دوورکەوتنەوەی لە عێراق کێشە و ناکۆچیەکانی نێوان کوتلە سیاسیەکان سەران هەڵدایەوە. هەروەک پێگەی کورد لە بەغدا بەرەو لاوازبوون دەچێت و پەیوەندی نێوان هەرێم و بەغدا ڕووەو خراپتر دەڕوات. کەڕۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. تێپەڕاندنی بودجەی گشتی عێراق بۆ ساڵی 2014 بەبێ کورد کاردانەوەی جیای لە شەقامی کوردی بە دوای خۆیدا